جیرتان لەگەڵە لە بەرنامەی سفر یەک ژیری ئەڵقەی ژمارە 16 تۆمار دەکەین کە ژمێر دوازدە نیوەڕۆ هەموو پێنجشەمەیەك لە چەنەڵی یوتیوبی ژیر بەرنامەی سفر یەک ژیری بێکەوە دەبینین. هاوڕێیان، پێش ئەوەی دەست بە بەرنامەکە بکەم، یەک داواکاری ملەنگۆ هەیە. ئەویش جگە لەوەی کە پێویستە لایکی ڤیدیۆکە بکەیت و کۆمێنتیش بنووسی ئەوە لەسەرتان ئەویشی بکەن چونکە ئەنگۆ گەیمەرن. دووەمیان داواکاری چکەم هەیە، ئەویش سبسکرایب کردنی چەنەڵێکی ناوازەی نوێی یوتیوبی کوردیە کە حەز دەکەم پشتگیری لێ بکەم و حەز دەکەم ئێوەش پشتگیری لێ بکەم لە لینکی دیسکریپشن دام نایە. ئەویش چەنەڵی یوتیوبی ڕۆکان گەیمەرە کە هاوڕێی خۆشەویست ڕۆکان محەممەد بەڕێوی دەبا یوتیوبەرێکی بە توانای نوێە. گەیم پلەی یاریەکان بە شێوازێکی زۆر زۆر جوان و کوالیتی بەرزدادنی وەشیکردنەوە بۆ یاریەکان دەکەم بە شێوەیە کەم زۆر زۆر پێم جوانە و پێویستە پشتگیری لێ بکرێت و من هیوادارم ئێوەش پشتگیری لێ بکەن لە لینکی دیسکریپشن چەنەڵەکەی کاکا ڕۆکان محەممەد بە ناوی ڕۆکان گەیمەر دامناوە. دەتوانن بچن سەری ئەو ڤیدیۆی بکەن کە دامناوە، لەوێندە لایکی ڤیدیۆیەکی بکەن، سەبسکرایبی چەنەڵەکەشی بکەن. سوپاسان دەکەم و لە کۆمێنتش بنووسن لە لایک کاکە ژیرەوە هاتووین. ڕێز و خۆشەویستیم بۆ هەرەمووتان. چاوی هەرەمووتان ماز دەکەم. تکایە لەبیر نەکەن چەنەڵی یوتیوبی کاکا ڕۆکان محەممەد کە ناوی ڕۆکان گەیمەرە چەنەڵەکەی. تکایە سەبسکرایب بکەن، گەورەم دەکەن ئەویشە لە بەو کاکە ژیری بکەن، لە بەو هاوڕێکی خۆتان بکەن. ممنونم، پێم وایە هەر تەندروست و باش بن. هاوڕێیان، بەدەست بە هەواڵەکانمان بکەین. یەکەم هەواڵش کە بم لە بم ئامادەکردینە هەواڵێکە لەسەر یاری ئەلدر رینگ. ئەگەر لەبیرتانی پارساڵ لە ئیتری لە شۆکەیسەکەی مایکرۆسۆفتی یاخود لە ئیڤێنتەکەی مایکرۆسۆفتی پارساڵ لە ئیتری یاریێکی نوێمان بینی بە ناوی ئەلدر رینگ کە کەس نازانی یاریەکە، کەس ئەو کاتی دەزانی یاریەکە چییەوە، تاوە پێستاش نازانی یاریەکە بزڵە بچییە، بەڵام دەزانین کەوا جۆر ئار ئار مارتن نووسەری کتێبەکانی زنجیرە گەیم ئۆف ترۆنز ئیشی لەسەر دەکا وهەروەها هیاو میاکازاکی ئەو کابرایان بەناوبانگەکەی ژاپۆنیش کاری لەسەر ئەو بەرهەمەی دەکات کە پێم وایە یەکێک دەبی لەو بەرهەمانەی گرنگی بە ستۆری دەدا. دەنگۆیەکمان دەنگۆیەکی نوێمان هەیە لەسەرەوەی ئەو یاری لەوانەیە ئەو ساڵ بڵاو بکرێتەوە یا خۆست سەرەتای ساڵ داهات بڵاو کرێتەوە، بەڵام دەنگۆیەکە بزەوە دەڵێ لە دەرێ لە فیسیکڵ یوری ئەو ساڵ واتە لە کۆتایی ئەو ساڵ یاریەکە لە بۆ پلێستیشن 4، پلێستیشن 5، ئەکس بۆکس 1 و ئەکس بۆکس سیریز ئێکس و هەروەها PC بڵاو دەکرێتەوە. ئەو تریلەرەی لەسەر یاریەکەی بینیمانە بە شێوەیەکە کەوە لەوانەیە هەموومان قەنەعەتە چتاوەمان پێی نیە، چونکە تریلەرەکە سینەمایی چەند کاراکتەرێک نیشان دە، بەڵام ئەجوای یاریەکەی دەبینیم کەوا یاریەکە چۆن دەڵێ یاریەکی داستانیە، مێژوویەکی فانتەسیە لەسەر شێوەی فیلمەکانی لۆرد ئۆف دە رینجی تێکەڵی فانتاسیە بکەی بەڕاستی، چونکە یەک لە دیمەنەکان دەبینی ئەلفەکی دەبینین قەزەمە و ئەلفیشە گوێی درێژە و قەزەمیشە، کاتە ئەو جۆرە بوونەوەرە تەنیا لە ڕابردوو هەبووینە، ئێستا لەوانە بوونیان نەبی لە ناو دنیا فانتەسی و لە هەمان کاتشدا دەبینین کەوا جادو لە دنیاەکەی هەیە. زۆرێک دەڵێن ئەو ستایل ئەو یاریە لە شێوەی MMO-یە، زۆری دەڵێن نەخێر شێوەکەی MMO نابی بەڵکو شێوەیەکی هاوشێوەی بۆ نموونە GTA هەیە، کامێری کەسی سێمە، کامێرە لە دواوە نیشان دەدا و هاوشێوەی یاریەکی وەکو ئەساسنی هەیە، بەڵام گرنگی زیاتر بە ستۆری یاریەکە دەدەن، لەوانەشە 20 کاژمێر بە 25 کاژمێری یاریەکە. تاوەکو ئێستا ئەو دەزانیاریان بەدەست کەتێ لەسەر ئەو یاری چکرێت، تاوەکو ئێستا شتێکی باری لەسەر نازانین، بەڵام دەنگۆیەکەی کە دەڵێن ئەو یاری لەسەر لە کۆتایی ئەو ساڵ بڵاو دەکرێتەوە. لەمێ ڕێنگۆ بزانم تاوەکو ئێستا ئەو یاری سەرنجی ڕاکێشاوی یاخود نا یاری ئەلدر رینگ لە کۆمێنت دەمێ بینووسن. زۆرم حەز دەیە باسی یاری ڕێد دێد ڕێدەمپشن 2 بکەم. خۆشتن یاری ژیریە لە مێژوودا، خۆشتن یاریمە لە مێژوودا ئەنجام دەبێت. لە سایتی change.org ئەگەر بیکەنەوە سایتەکەی بنووسن سینگل پلەیەر ڕێد دێد ڕێدەمپشن 2 DLC دەنگدانك دەستی پێکردە، کۆکردنەوەی دەنگێک دەستی پێکردە بە ناوی سینگل پلەیەر ڕێد دێد ڕێدەمپشن DLC پەتیشن، واتە خەڵکی ئیمزا کۆ دەکەنەوە، واژۆ کۆ دەکەنەوە تاوەکو بگاتە 1000-2000 لەوانەیە پلانەکەشانەوەی بگەنە 100000 ئیمزا تاوەکو داوا لە ڕۆکستاری بکەن DLC لە بۆ یاری ڕێد دێد ڕێدەمپشن 2 بڵاو بکەنەوە. DLC ستۆری، نەک DLC ئۆنلاین، چونکە دەبینین GTA ئەوە وەکو GTA ئۆنلاین بەردەوام، ڕێد دێد ئۆنلاینیش بەردەوام، بابەتی نوێی لە بڵاو دەکرێتەوە. بەڵام زیادبوونی ئێستا مەسەلەن 556 کەس ساینی کردی ئەو پەتیشنە و ئێستا زیاتر دەکات. ئەگەر حەزت لێیە پشتگیری لەو دەنگدانەی بکەیت لە لینکی دیسکریپشن دامنێ، دەتوانی ناوی خۆت بنووسی، ئیمێڵەکەت بنووسی و ساینی بکەیت، واژۆ کۆکەنەوە تا وەکو ڕۆکستار تەماشای بکە و چاوێک بە ڕێد دێد ڕێدەمپشن 2 DLC-ەکەی بخشێنێتەوە. تاوەکو DLC-مانە بە بڵاو کاتەوە، بزانین ئایا جا باشەر نیە DLC-کە پاش باسی جۆن مۆرسنی بکە، بەڵکو حەزمان لێ DLC-کە باسی ڕابردی بکە ژیانی پێشووی ئارتەر مۆرگن یاخود لەناو یاری ڕێد دێد ڕێدەمپشن ستۆریەک هەیە کەوا ئارتەر دەڵێ من منداڵەکەم هەبوو، بەڵام منداڵەکە شتێکی بەسەر هاتیە، لۆتان سپۆیلەر ناکەم. من زۆر زۆرم حەز دەوێت خۆم ببینم ئارتەر لەگەر منداڵەکەی و خێزانەکەی کاردانەوە بکە
و دەمەوێت ستۆریە بە جوانی ببینم و ئارتەر ببینم کە منداڵ و ژنی هەیە. دەمەوێت ڕێنگۆ بزانم حەستان لێ DLC Red Dead Redemption ئەگەر دروست بکرێت چکە دیار نێ دروست دەکرێت یان نا، بەڵام ئەگەر دروست بکرێت حەستان لێ باسی چ کاتە بکە، باسی چی بکە، دەمەوێت ڕێنگۆ لە کۆمنت ببینم. هاوڕێم، هەواڵەکەم هەیە لەسەر یاری GTA Online کە هەواڵەکە ڕۆژ سەیرێت لەبەرەوەی لەوەتی ئەمن دەستم بە ڕیکۆردی ئەو ڤیدیۆی کردی کەواتە تەقریبەن 7 کولەکەکم پێچوە تاوەکو ئیشتیمەیەکوانە بە بەکات شتۆک بگومان کەمتر دەبتەوە، بەڵام ڕۆکستار لە هەر دەقەچی 12,000 دۆلار قازانج دەکات لە ڕێگە GTA Online. چۆن؟ ڕۆکستار ڕایگەیاند کەوە بەهۆی ئەوەی چەند کەسە لە ناو GTA Online جلوبەرگە سەوزەکەی دەپۆشن کە پێی دەوترێت Alien War، ئەو دلکە ئێلیەنەکەی دەپۆشن، هاتنە ناو یاری GTA Online و بەناوێک کەتینە و خەڵکی دەکوژن و NPC-ەکانی ناوێرەکە دەکوژن، واتە زۆرە جەوە چیان دروست کردیە، ئیدی بوویتە Alien War، جەنگی جیهانی ئێلیەنەکان، ئیدی وای لە خەڵکی کردیە بێن داخلی Red Dead، داخلی GTA Online بن ئەو جلەی بکڕن، ئەو چەپ تەقەمەنی بکڕن تاوەکو فەوزای دروست بکەن. جا ئەو هەموو شتە کە گەیمەران دەیکەن لە قازانجیت بێگومان کۆمپانیا ڕۆکستاریە. لە ڕێگەی ئەو گارەگارێک کە دروست کرایە، ڕۆکستار لێ خولەکی 12,000 دۆلار قازانج دەکات، واتە 12,000 دۆلار دەکاتەن دەکات دەفتەرێک و 20 وەرەقە لە یەک دەقەی، کەواتە ڕۆکستار لە ڕۆژێکی زیاتر لە ملیۆنێک دۆلار قازانج دەکات لە ڕێگەی ئەو کارێک کە خەڵکی ناو GTA Online دەیکەن. دەمەوێت ڕێنگۆ بزانم تاوەکو ئێستا GTA Online تاقی کردیتەوە یاخود نا، و تاوەکو ئێستا ئەو جلە سەوزەت پۆشتیوە یاخود نا، نمی رنگو لکومن ببینم و بگمان با کورتیش باسی اوی دکم که لانه زور باشتم بزن که سونی بفرمی رای گیان که اروپین شما دا بوی پلیستیشن 5 ببینین، بلام لبر او راش پسته جورج فلوید لی امریکا که کجا دستی پولیس اکی سونی کنفرانس اکی حل باشند و نه حل باشند و کنفرانس اکی تأذیر که لبوکاتی چی ندیار. زۆر خەڵک دەڵێن ئەو کۆنفرانسە لەوانێ لە ناوەڕاستی ئەو مانگە ڕوودەگە بێت و کەش و هەوای ئەمریکا ئارام بێتەوە، ئەو تاڵانکردن و خۆپشاندانە نەمینێ، بەڵام زۆریش دەڵێن نەخێر دەگوازێت لە بۆ سەرەتای مانجی داهاتوو کەواتە لە مانجی 7 لەوانەیە سۆنی کۆنفرانسەکەی پلیستیشن 5 بکات، چونکە لە ڕێگەی ئەو کۆنفرانسی سۆنی شێوەی پلیستیشن 5 سەدسەد نیشان دەدا، بەڵێ ئەو شێوەکەیتی و چەند یاریەکی چونکە پلیستیشن 5 شمان نیشان دەدا، چونکە سۆنی دەڵێ ئەوە تایبەت دەی بە گەیمەکانی پلیستیشن 5. من وای بۆ دەچم چەند یاریەکی پلیستیشن 5 ئاشکرا بکرێت و زۆر خەڵکیش هەیە دەنگۆ هەیە دەڵێن گاد ئۆف وار 2 نیشان دەدرێت، هەیە دەڵێن نەخێر لاست ئۆف ئاس 3 لەوانێ باز بکرێت، هەیە دەنگۆ هەیە جێم لێبۆ دەڵێن جی تی ئەی 6 تێدا بڵاو دەکرێت، یعنی عەرز دەکرێت. دەنگۆشمان هەیە کە هەندێک کە باسی دەکەم یاریەکی نوێی کاڵ ئۆف دیوتی لەوێ عەرز دەکرێت کە ئەوە لەوانەیە ئۆکەی، بەڵام گاد ئۆف وار 2، لاست ئۆف ئاس 3، هۆرایزن زیرۆ دۆن، وڵای هۆرایزن زیرۆ دۆن لەوانێت، هۆرایزن زیرۆ دۆن لە مێژە بڵاوکرێتەوە، گەلگەل لە مێژە، ئەگەری هەیە تا کوێستە بتوانن تریلەرێکمان نیشان بدەن، پێمان ئەڵێن کە بڵاو دەکرێت تەنیا تریلەرێکمان نیشان بدەن. دەمەوێت ڕێنگۆ بزانم چاوەڕێی چی لە کۆنفرانسی پلیستیشنی دەکەی، دەتەوێت چی ببینی، دەتەوێت شێوەی پلیستیشن 5 چۆن بی، یاخود چ یاریەک حەز دەکەی لە پلیستیشن 5 هەبی و لەو کۆنفرانسە ببینێت. دەمەوێت ڕێنگۆ لە کۆمنت ببینم چکە زۆرم خۆش دەوێت. هاوڕێیان، هەواڵەکەم هەیە لەسەر ئەوەی بۆچی تاوەکو ئێستا یاری سایبەرپانک 2077 بە فەرمی لە بۆ پلیستیشن 5 یاشێ نەکرێ، وەکو دەزانین سایبەرپانک 2077 لە پاییزی ئەو ساڵ لە بۆ پلیستیشن 4، ئەکس بۆکس 1 و لە بۆ PC بڵاو دەکرێتەوە، و بە فەرمیش ئاشکرا کرێ کە هەر کەسە یاریەکەی لە ئەکس بۆکس 1 بکڕی کۆپیەکی فری لە یاریەکەی وەردەگری کاتە کە ئەکس بۆکس سیریز ئەکسی دەکڕی، واتە ئەپگرەیدێکی بە بەلاشە بە کواڵیتی ئەکس بۆکس سیریز ئەکسی وەردەگری، نەک کواڵیتی ئەکس بۆکس 1ی بۆتە ڤێرژنە ڕیماسەرەکە وەردەگری کە لە بۆ ئەکس بۆکس سیریز ئەکسی دروست کرا بەبێ ئەوەی پارەی زیاتر بدا کە پێشتر لە ئەکس بۆکس 1 کڕیتی. زۆر خەڵک دەڵێن بۆچی تاوەکو ئێستا یاری سایبەرپانک 2077 لە بۆ پلیستیشن 5 یاشکرا نەکرا، یاخود نەوتی لە بۆ پلیستیشن 5 بڵاو دەکرێتەوە، لەبەر ئەوەی تاوەکو ئێستا سۆنی بە فەرمی نەیوتی هەر یاریەکی پلیستیشن 4 بکڕن ڤێرژنی ئەپگرەیدەکەی لە پلیستیشن 5 بەخۆڕایی بەردەست دەبێت، واتە یاریەکە بەردەست دەبین لە پلیستیشن 5. مەسەلا ڤێرژنی پلیستیشن 4ەکەی دەتوانین لە پلیستیشن 5 ئیش پێ بکەیت، بەڵام بە کواڵیتی پلیستیشن 4ە، بەڵام بە کواڵیتی پلیستیشن 5 کەوا ئەپگرەید کرایە، دیتەیڵی زیاتر کرایە، وردەکاری زیاتر کرایە، لایتینگ دەستکاری کرایە، ئەو ڤێرژنە تاوەکو ئێستا سۆنی بە فەرمی ڕای نەگەیاندێت کەوا یاری ئەو یاریانە بەخۆڕایی ئەپگرەید دەکرێن، یاخود پێویستە 200 دۆلارێک بدەیت یان 5 دۆلارێک یان 2 دۆلارێک بدەیت تاوەکو لەبێت ئەپگرەید بکرێت، یاخود دەگرێتەوە سەر پەرەپێدەرەکەی کە ئەو پەرەپێدەرە پارەی زیاتری ناوێت لە بۆ ئەپگرەیدکردنەوەی یاریەکە. تاوەکو ئێستا تەنیا یاری مادەن NFL هەیە EA ڕایگەیاندێکەوە لە بە ماوەی دیاری کراوە ئەگەر بێت و یاریەکە لە پلیستیشن 4 یاخود ئەکس بۆکس 1 بکڕی بەخۆڕایی لەبێت بەرز دەکرێتەوە لە بۆ پلیستیشن 5 و ئەکس بۆکس سیریز ئەکس.
جام زور خلق پسیاره یان کرد بود که یاری سایبر پانک تاو کویست لب و پلیسشن فایوی اشکلا نکریه لبر اویا که تاو کویست نزانین سونی چون تعامل لگو اپگرید کردن و یاری کنده که سونی بخورای یاری کن من لب اپگرید دکم یان نه تاو کویست نزانین اکس باکس سیریز اکس تایو نانجی زور نوازی هیا که سمارت دلیوری ها راستا خوی یاری که اکس باکس وانی لب اپگریدی اکس باکس سیریز اکسی دکم با کوالتی اکس باکس سیریز اکس PlayStation تا اوکی اشتا اشتای نکردی هم دمی رنگوی لسوی بزانم که پیتن وای اگر بتو PlayStation او کاری نکا کارگی لسا فروشی اکس باکسی دکا یا خود نا کارگی لسا فروشی PlayStation دکا یا خود نا پیتن وای تبدن چی زوزو گرینگا پیست هبی یا خود نا دمی رنگو بزانم چکا برای من زوزو گرینگا کارگی لسا گوری لسا فروشی یاری که دکا هاوریان حوالا چی دیکم هی لبوتان اویش حوالا چی خوشا لسا لبوی تا تن یاری PlayStation سواری لسا PlayStation 5 کار دکا راست خو اوروجی که یکم روز مثلا PlayStation 5 دکری تیاری چی PlayStation سواری بردست تا کو یاری نو PlayStation 5 بلا دکری دا یا سونی تا کو است رای گاندی کوا هر 4000 یاری تا کو است زیات ل 4000 یاری PlayStation 4 هن سونی رای گاندی زوری هر زوری یاری کنه سا PlayStation 5 کار دکن بلان صد دانه یان صد دانه یاری توپی PlayStation سواری با کوالیتی پلی استیشن یعنی کوالیتی که اندسکاری کردی و وادسکاری زور نی تا به مدکان یعنی کردی لگا پلی استیشن 5 بگونزه صد یاری اما معنای اونیه که واس زور ها زور کس لناو یوتیوبی کردی و لناو سوشال میدیا کردی و فیسبوک چیز زور زف لگرو پکن ده بینیم خلق به حال لوتی دکن هاو ران لوتی بگن سونی مبستی اونیه که تنیا صد یاری لپلی استیشن 5 بردسته بلکو دلیم majority of 4000 games یعنی زورینی هر زوری او 4000 گیم الان من لعنت 3000 گیمی پلی استیشن 4 لسا پلی استیشن 5 کار کرده برای سیستمی آرکیتکت چکه ای پلی استیشن 4 و پلی استیشن 5 زور لیگ نزیکه سونی دل صد یاری من و تا صد یاری توپی پلی استیشن 5 و تا پلی استیشن 4 آنی که زور زور گوری نه زور زور فروشی نه آنی لب پلی استیشن 5 ریماستر و چی بله ریماستر کرده نه کوالیتی هم باشتر کرده سریعتر کار دکن اما این دیگهش با کوالیتی پلی استیشن 4 لسا پلی استیشن 5 کار دکن لعنه لو تایم اکی طبعا لبر اس اس دی که خیراتر دبین زور برادر نجلم یا پرسی بو که اه همو یاری کنه پلی استیشن 4 لسا پلی استیشن 5 کار دکن بقصه سونی بیم بلن زور به هر زوری هم زیکی زیلانه بقصه با برای هم زیاده لسه 3000 یاری پلی استیشن 4 لسا پلی استیشن 5 کار دکن بلن صد دانه یا با کوالیتی برزه لسا پلی استیشن 5 کار دکن جا دین و سروی ای پیوست یاری که دوباره بکری و اگر به تو ورژنی یاری که لبا اپگرید بکری تو مثلا این کوالیتی که دسکاری بکری پیوست پاره بده یعنی دی تا اوکیست او تابل من دی نزانین پلی استیشن 5 هیتی یا خودی تی نزانین اکس باکس سیریز ایکس هیتی و هم دست خوشی لی مایکروسافتی دکم سپاسی هم دکم که کاری که چیوه دکم چون که زخت چی کبری لسونیش دکم که سونیش رو کاری بکم دمی رنگو بزانم یکم یاری پلی استیشن 5 کاری توی تعقیب کتی رو توی چی یاری یک بی لکومنت دمه رنگو بزانم حالا شش میل سر یاری The Last of Us Part 2 زور خلق لکومنت دمینی دن نوسی ای یاری The Last of Us Part 2 لبا پلی استیشن 5 بلا بکری توی ای خود نه اگر بیتون لپلی استیشن 5 لپلی استیشن 4 یاری که بکرم بفرید لپلی استیشن 5 برده گرمو ای خود نه سانی بفرم رای گیان ویرژنی یاری که لپلی استیشن 5 بردست دوید واتا با کوالیتی برستر لپلی استیشن 4 پرو لپلی استیشن 5 بردست دوید بلا ای اگر بیتون نسخه چی لپلی استیشن 4 بکری لپلی استیشن 5 بخورایم تازش باسم کرد یعنی The Last of Us بونمونه ام به تمام بیکرم با کوالیتی پلی استیشن 2 ارکی که من یعنی پیکردی به همان کوالیتی پلی استیشن 5 صد صد بردسته بلم ای اسونی به خورایی اپگرید ام لبو دکم کوالیتی کم لو برز دکاتو لو پلی استیشن 5 زری اشته نه زانم د بیت ساور ام ها رندم گوت کم ان هیل سره کاراکتر چینوی یا خود چون دلی اپراتور چینوی لبو یعنی رینبو 6 سیج زیاد دکته که زور بتن یعنی رینبو تن زور خوش دویم و ام نیجی کوم له هادرکانی یاری تاکی کردم بالام رینبو تا اوکس زور تاکی نکردم بالام یک زرق دو زریاری کم کردیم زور زور کاتم نیه براسی یک نه زور زورم هست دیاری تاکی کردی فرست پرسنی لو ستایل تاکتیکی اپراتور چینی لبو یاری که زیاد دکری زور خلجیش دنگوی زور خلجیش دنگوی چم بالا کرتو لسر وای کلوانی ام اگری هيا کاراکتری سان فیشر لیاری سپلینتر سیل بو یاری که زیاد دکری زا لانه زور بتن نی ناسن زور بتن بی ناسن گیمری کونی پلی استیشن 2 ایکس باکس 360 یا خود پلی استیشن 1 و ایکس باکس رسم بی کاراکتری سپلینتر سیل یعنی یاری سپلینتر سیل تن تحقیق کردی تو سان فیشری لانه بناسن زا زیاد کردی او کاراکتری لبو یاری رینبوی لانه کردن هاو چی گوره دروس کرده برای گیمر چی یک زر زور استا دعوی یاری یاری چی نوی سپلینتر سیل یوبیسوفتی دکن والا یوبیسوفت هاو کسا والا من نده تو من بخوام معجبی یاری کنی سپلینتر سیل مکاتی خود و استا زور زور زورم پی خوشه یاری چی نوی سپلینتر سیل بینم کاراکتری سان فیشر دوباره بینم دمه رنگو بزنم اما حالتن لاته پیچونه یاری سپلینتر سیل تان تحقیق کردید و یا خود ندمه لکومن رنگو بزنم اگه تحقیق تن نکردید دتوانم بیکن تا
تکه تعقیب کنن تکه یاریشی نوازن زور خالشی دلن سونی به فرمی دست چی پلی استیشن 5 برنج رش بلا دکاتو یا خود دادن رنج سپی بلا دکاتو تکه یکم فوتو کابینی من رنج سپی بود بلام سونی لکاتی اوی که ایونتی پلی استیشن 5 یاش را کرد زور گرته چی دانه رنج دوال سنس که رنج کنترلر که برنج نشان داد بلام اگر بتو پاوسی بکی ببینی دبینی که او لبی روناچیان بوده رش اگر نه با خود زی او که کنترلر که با سپید تیم بلام تو چند دلیل برگه لایتینگ و با کوراج نشان داده زور خالش تو نخیر او رشه به برای من بگو من لعنه رج یکم و سونی با دو رنگ بلاک کرده رنج رش و رنج سپی بلام زور خالش تو لعنه تنیا رنج سپی بلاک کرده و رنج رش لپاش شش من هفت من و کو ادیش نچیزی از بلاک کرده دیگه رنگ بزنم پتان وای سونی لرج یکم بلاک کرده می پلیسشن فایبی با رنج رش کنترل دک من لوب بلاک کرده یعنی تنیا رنج سپی دبی دکمه بی نوسم کرد را است Вот это я дарю, а хоть в Германии, а что? В Слеха, Мади. Кремя, виня, ау. Вот это, дарю, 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 باباسی یاری چینوی کال آف دیوتی بکنین که بریار بو لی ایونتا که پلیسیشن 5 عشق راوی نک بریار بو پیش بین دکر لی ایونتا که پلیسیشن 5 نشان بدره و زور خلچی دیگو نخی هر لمانجی شش اکتیویژن بنیاز بو ایونتا چی رخ خلا بو بلاو کردن و یا خود نشان دانی یکم تریلری یاری چینوی کال آف دیوتی بلا هم به های کشتنی آراش پیسته امریکا جورج فلوید که پیم نخوش بو بلا هم ایدی روده آروده ویند که پلیسیشن 5 دو آخره لبکات چین اجیر و اکتیویژنیش سردم یاری کانی خوی دو آخست مثلا ابدیت چینوی یاری کانی خوی دو آخست دو نمونه سیزنی چوارمی یاری کال آف دیوتی مودرن وارفری دو آخست که کارکتری اوکو هفته رابر دوش پیم متندنگوی که لسه زیاد کردنی کارکتری نه ایتیم خوی پرا اوتیم دنگوی که بول لسه روی که کپتن پرایز لبا سیزنی چوار زیاد دکره و بگمان با فرمیش لورزی چوارم کپتن پرایز زیاد دکره برگیار بو سیزنی هفته میاری کال آف دیوتی موبایلش زیاد بکریتن لو هفته بلام ایش دو آخره لبا که تا چی ندیار همون برگیار بو لیک ایونت هاشتانه عرض بکریم بلام ایدی وزاقه تیک چون سو اکتیویژن بنی دنگوی که دلن اکتیویژن ب برد تقه تقی مکا پیش بین دکری اکتیویژن لسن هفته دهاتو یا خود لسرتای منجی دهاتو ایونت چی گوره رقیب خواه و هر و های دنگویش کشی دارن اکتیویشن ایونت که رگ نخه لگل در تونی لگل نشاندنیش یکم شوی پلیسیشن 5 یاری نوی که کال آف دیوتی دبینی سو گورترین دنگوی لسر یاری نوی که کال آف دیوتی دلن بلک اوپس لو قصیش دکن لبرای وی پر سال یاری کال آف دیوتی مدرن وارفر من بینی پیرر یاری بلک اوپس چوار من بینی که فروشش زوری هبو بلام رخنی گوری لجیره لسر وی که لوت بوکسی زور تیده قماری الکترونی تیده و تیروچی یاری تیروچ من نبود بلک اپسی لمس جد تیروکا چینی بلک اپس من نیتی ال تقریبا بلک اپس سیو که زور زور لمس لمس جه سو بلاک کردن وی یاری بلک اپس پنس که هنده خالص جالب بلک اپس پنس نیه تنیا بلک اپس دبیو کم مدرن وارفر سه مدرن وارفر تر نبود بلکه با تنیا مدرن وارفر یعنی ریبوتا یا خود دوباره دست بکردن وی دلیل انسان کاراکتری چی کن یاری که دگری تو بله من کاراکتر کانی مدرن وارفر بلک اپس دوی لبوی یاری که دگری نام بعد دنگوی کان تن پیولم یک دنگوی کان دلیم او یاری یا بلک اپس نویکه که تنیا نای بلک اپس دبی یا خودت بلک اپس پنس باسی زنجی سردی امریکا و روسیه دکا و تا باسی رابر دو دکا باسی استاو ده هاتو نکا و تا مدرن نیا بل مدرن نه بلان تو زک رابر دو یعنی باس سالانی هفته و هشته و نوات کند کاتن نوات نو هفته و هشته کند کاتن وقتی زنجی سرد یشی سوویت و امریکا دا او وقتا زور زور موضوعی حل دگریتن او وقتا زور زور تک و اسلحه جوان حل دگری و زور مپی نوازش حل دگری لبروی اکیدم لو سردما لوانه مپی جنگل ببینین مپی مدرن نو شهر ببینین و مپی روسی ببینین نو بفر ببینین تو که باسی یشی سوویت و اوی بکا بگو من مپی بفرش دبینین دنگای دوامیش داله یاریشی نوی کال آف دیوتی ها بلک اپز نیا تا نوی ها تاو کوستا کال اف دیوتی دروسی نکرد یعنی نه کال اف دیوتی شته چی بسوب دی بیتن بل ام و و نه نه زارم تنیا دنگو یک بخ من مدل اکتیویژن بنی از این شاندن یاری شنو کال اف دیوتی رسانه که تاو کوستا زمینه ده بل ام بشوی یک یاری بلا دکاتو کاریگری چی گبر لسری یاری وارزون نکا یا خود دلن هندک دلن وارزون تحویل نه او یاری نوی دی بیتن مثلا چون یاری نوی کی دکری وارزون تحویل نه او یاری نوی دی بیتن وارزون و خوینه من سبب استم یاری وارزون لکه به یاری مودرن وارفری
دلیل وارزان تحویلی یاری نویکی دبی زلوبرجی کارکتر کن مپا که همش تکه سر یاری نویکی و آبکسی که پاره دنوی یاری وارزان صرف کرده سیز نکانی کریم همش تکه این لب تحویل دت نوی یاری نویکی اگه بیکریم اگه نشی کریم یاری که تحویلی عنک شکی تحویلی یاری دبی دو دنگو من هست هر دو دنگوش دیگه باور کردن نبرای وی دزاین که و کال اف دیتی تن مگه پیش بلاغ بودن یکم ترددیزور معلومات که این سه دزاین هم صلاح من پار صلاح موجود مرفی زورینه معلومات که اند دزاینی کبلایش با و سپرایز نبم زور سو بالام سپرایز دم اگه یک لو دو دنگو این نبیتم هر این او هر دو دنگو بوله سر یاری نویکی یاری کال اف دیوتی دمی رنگو بزنم حس دکن کامه دنگو راست بی یا خود بخوتن حسن لیت سی یاری چی کال اف دیوتی دروز بکری او سال یعنی یاری چی کونی کال اف دیوتی دوباره دروز بکری تو دمی رنگو لکو من دوبینه هر این بین سر حکوتا حوالی او روشمن اویش بگو من جی تی ای شش را وکو بالا نبیدن توری جی تی ای شش دنو برنامه سفر یک جیری بردان دبیدن بالا پیش این دست با جی تی ای شش بکم سپاسی هر همو تنده کم لبا ویدیوی کنی را بردو لایک کومنت کن براستی سپاس تنده کم و دمی پیتن بلیم هزده کم فولون بکن لی انستگرام انستگرام هیا پیشتر دو انستگرام هبو جیر زیادم هبو جیرشم هبو بلا یک چیانم دیلیت کرد اکانتا کم لابر کرد ما یک انستگرامی فرمی بنای جیر افیشال او اینا که تکا تنده دکم سپاس تنده کم لبیش فولون بکن که هرسن دعوه کاری بزر بارو بلا خوشم دوین انگوشم تن خوش به بزوریه اوکی جی تی ای شش دنگوی گوره من نبو هفته یه حوال چیز رو گوره من نبو تا جی تی ای شش تنیا دنگوی که یه لسر وی کوا یکم زاره اتن یکم زاره نیا بلا دلین او زاره جی تی ای شش کارکتر چی کنی یار یکانی پیشوی خوی لوانه یه لبو تن دیمنگ بی یعن لبو کبتا پالوان بی گرن تو لبو یار یکی بانمونه دنگوی کتن بابو خوین ما دلین لوانه یه تریوری بگلن نوا بگرن نوا لانه تریوری بگرن نوا تریور فیلیپس لیار جی تی ای لبو جی تی ای ل جی تی ای 5 بگرن نو جی تی ای 6 وار و درن هنده چیز دلی نخل یاری ابا کاراکتری یوسف امیر ل جی تی ای 4 لبو جی تی ای 6 بگرن نوا هنده دلین کاراکتر کان جی تی ای سان اندریس یک ل کاراکتر کان به تایبتیش بروسی کبیچ بروسی کبات بگرن نوا لبو یاری کی و دنگوی چی گورشه ل سرگرانوی عینک دنگو یک زور زور ترین زاد جمله با که وادالن تامی ورسیتی ل جی تی ای وایستی بگرن نو لبو جی تی ای شش چون که اگر لبیر تن بی چند هفته رابر دو لالخین رابر دو باسم هم کرد که دنگو یک گوره هی لسل اوی که جی تی ای شش باس سالانی هفته واشتا کن دکا تاوکو سالانی دو هزار کن سو اگر باسی هفته واشتا کن بکاتن بگو من باسی کوکاینی دکا باسی کوکاینیش بکات چه من هبو کات خوی لوایستی لسه کوکاین و مخدراتی تامی ورسیتی عصابه که گرانه اوی تامی وارسیتی یو کاتش اگر بیتو باز بکری یا خود پاش وایستی دست بیو کاتن چکا وایستیش باز سالان هفته واشتای کن دکن هشه اوی فیلمی سار سکارفیس اگر بینی کنه اگر بیتو تامی وارسیتی بگره اتوا لگه دنگوی کنی که باز مکرسن هفته را بردو زور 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 گنزه او دبی گرانه اوی تامی وارسیتی لوانه بخوی بی مندالی بیتن برادره چی بیتن نه بخوشی بگره اتوا بز زبد نزانم بلام او دنگوی هم جلی بو هفته کوا لوانه یک کارکتر چی کنی یا یکانی پیشو جی تی ای بگرن و با جی تی ای شش بشداری هم ببکریم و گورترین این کارکترش که تاو کوستا جمله بوا بلان بی هین نوا تامی ورسیتی بوا ها کارکش چی او دنگویل چی حتی او دنگویل وی حتی که و اکتری او کسی که رولی تامی ورسیتی دی جاری لیگل مقابل کن لطن هفته را بردو قصه چی کرد بو او جواب بو که و خری چی تومر کردنی دنگ لبو یاری چی نویه بگو من خلچی یک سد دلن که اکا جی تی ای شاشا یک کم سیاری خلچی هر اوه بگو من اویش دیگو تی نتوانم بلیم جی تی ای شاشا جی تی ای شاش نیه نتوانم بلیم فلان یاری فلان یاری فلان یاری نیه لراکستاری راکستاری نتوانم هیچ سکتا چی بکم لبرای عقدم هی لگل یعن بلا می دی خلق یک سوشال میدین ده پاشتی که اگو تیان یالا تو می ورسیتی دیگره تو لبا جی تی ای شاش دنگو یکا لیور را دستی پی کردو تقیه ها ومش دنگو یکا مثل بنگو گو دمی رنگو بزنم اگر به تو کارکتر چی چکو دنگویا فرمینی گرانوی کارکتر یا خود نه تنیا دنگویا اگر به تو یک لو کاراکترانه بگرنو یاری جی تی ای 6 دمی رنگ بزنم حز دکن کم یم بگره تو حز دکن تو که زوبت انا کی من سی جی یاری جی تی ای سانه درس بگره تو جی تی ای 6 تو هم تن سی جی نه خورده همش بگم من سی جی خورده حز دکن کم یاری کم کاراکتر بگره تو لو جی تی ای 6 دمی رنگو ل کامنت بزنم او ریان هات م کوتای برنامه 0 1 جی دی هفته یوج و برنامه کتم پیتسون بو و سپاسی هر متندکم لو لایک کانتان گربتو لایک ویدیوش بکن گورم دکم براستی و ارو آل کانی داره تو سپانسر چی گورم من دبی اشکو پانی فاستینگ دبیتم سپانسری ویدیو کانی کرد که زود دلم پی خوش بکو پانی فاستینگ پیوندی پیو کردم نصره بایی که واقعا که حضا کنیم سپانسری ویدیو کانی بکنیم بیم ما چنال کم برسو دبی گورتر دبیتم
و خریدی پروژه چی گورتریشم هل نه یوتیوب کم هست گورتری دکم ان شاء الله پاره چی باش من دانه لبوی صرف کم پاره چی زوم دانه لبو یوتیوب کم خوم صرف کم زخم تری کم کامری باشتر بکرم مایچی باشتر و استودیو کرشم دگورم هشت گورتری دکم چکم استودیو زوز دگورم چکا گوران کاری خوشا بلان بنیا زیروس کردن جوری چی تایبت مو اخری کم بلان کرتنی نه اگر جوری چی تایبت گورت دروز دکم با کامری گور و بتوانه لایتینگ بتوانه دیکوری بتوانه ان شاء الله باشتری دکم یوتیوب کارت شو که است حز دکم پراسی دم می یوتیوبر اگر یوتیوب کم بتا و شو انگریوی بجیجانم بگم واز د کارکشم دینم د مفول یوتیوبر بردام ویدیو شتینه واستم با بابا کما سپورت ایو بومن سپاس هر گورم دکم براسکو او هموشتن براستی بسای ایو به ویو کان ایو سپاس یم تا دکم له لایک کامنت کانتان تکاتان دکم لبیر نکن او چنل یوتیوبی که پیم بودن لسرت برنامه کن برون سابسکرایب کن و کامنت چیش بنوسن بنوسن لرای جیرو و هاتون چنل یوتیوبی جیرو هاتون گورن دکن و رزو خوش هستم با همتان سوت هم مزد کم سپاس پر جیره کنتان دکم گوتم نمسته هفته را بردو یک چی گوتی که اکن نمسته نیم امسته ام ممسته ام هم حزم نبریم نمسته بقلا بخین نمسته